میدیاکانی نزیک لە بزوتەوەی گۆڕان هۆکاری نەنارنیم و چی پێشمەرگە و هێزەمنیەکانی هەرێم لەلایەن بەغدادەوە ئاشکرا دەکات. ڕەوانە نەکردنی ناوی هێزەکانی حەفتە و هەشتای یەکێتی و پارتی هۆکاری نەنارنیم و چی هێزەمنیەکانن. بڕی و پارەی لە موچەی مانگی نیسان ماوەتەوە تا ئێستا ڕەوانەی هەرێم نەکراوە بریتیە لە 352 ملیارد دینار. 24 کاتژمێر بەسەر تەواوبوونی وربینی کردنی لیستی ناوی هێزەمنیەکان تێپەڕ نەبێت هێشتا هیچ بڕەپارەیەک نەنێردراوە بۆ هەرێم. ڕەوانە نەکردنی ناوی تەواوی ئەندامانی هێزەکانی حەفتا و هەشتای یەکێتی و پارتی هۆکاری نەناردنی موچەی هێزەمنیەکانە. دوایەوەی هەرێم و بەغدا لەسەر کێشەی موچەی هێزەمنیەکان ڕێککەوتن لەسەر ئەوەی لە 150 لیستی ناوی سەرجەم هێزەمنیەکان بە کۆد بنێرێت بۆ بەغدا لە 150کەی دیکەی بەناو بنێرێت. لیستی موچەی مانگی چوار جارێک تر ڕەوانەی بەغداد کرایەوە بەم سیستەمی 50-50ە. بەڵام بەهۆی ئەوەی یەکێتی و پارتی هیچ کامیان ڕازی نەبوون لیستی ناوی هێزەکانی حەفتە و هەشتا ڕەوانەی بەغداد بکرێت. دوای 24 کاتژمێرش لە تێپەڕبوون بەسەر تەواوبوونی وردبینی کردنی ناوەکان دیوانی چاودێری دارای عێراق لە ڕوونکردنەوەیەکدا دەڵێت هێزی پێشمەرگە ئەگەر هێزێکی نیشتیمانیە بۆچی ناوی یەکەکانی حەفتە و هەشتا بە کۆداتووە. بەپێی زانیارییەکانی میدیای گۆڕان کە بڵاوی کردوێتەوە کێشەی بندیوار و پاسەوانی بەرپرسان خەڵکی دەرەوەی هێزە چەکدارەکان هۆکاری نەناردنی ناوی یەکەی حەفتە و هەشتان. بڕیە و موچێش نەموچەی مانگی نیسان ماوەتەوە تا ئێستا ڕەوانەی هەرێم نەکراوە بڕی 352 ملیارد دینارە.